من ناوم سابیر محەمەد ڕەحیمە، ناسراوم بە وەستا سابیری عەواڵ، 4 ساڵە خەریکی باخداریم و لە خوای گەورە بەزیا بێ کە هەر ئیشێ یەکەم لە ماوەیەکی کورتا سەرکەوتووە بم. ئێستا لە خوا بەزیا بێ ماوەی 3 ساڵە ئەو زانیارەم بەدەست هێناوە. من ئەوەی کە خۆم بیکەم ئەڵێمی خۆمە، ئەوەیشی خەڵک بێ وەکو کوردەواری ئەڵێ هونەردز نیم، ئەوەی خەڵک بێ ئەڵێمی خەڵکە. من زۆربەی ئەمە لە وڵاتەکانەوە وەرم گرتووە. کە لەوان وەرەگرم بە زوانی دایکی خۆمان زوانی کوردی شیرین من خزمەت بەوان یەکەمەوە لەبارەی دار بڕین و مێو بڕین و پەروەردەکردنی دارەکانمانەوە. لە هەمان کاتە من چەند زوانێک ئەزانم وەکو عارەبی، تورکمانی، فارسیش زۆر باشم تیایە، کوردی خۆشمان ئەم چوار زانە زانم و بەرنامەیش هەیە لە فەیسبووک، لە ئەنتەرنێت من ئەوەی کە منێ ڵێم ئەیکاتەوە بە زوانی ئەوان، ئەوانیش ئەکەنەوە بە عارەبی بۆ من. بەهۆیەوە لە خوا بەزیابێ تا ڕادەیەکی باش سەرکەوتوو بووم لە کارەکانما. بۆ شێوەی دار بڕین، نەمام بڕین، مێو بڕین کە هەتا ئیستا وابزانم زۆربەی میللەتی کوردی ئێمە بەش بێ بەش بووە لەوە. هەوڵم داوە ئیشەڵا سەرکەوتووم و ڕۆژانەیش من بێ بەرامبەر سەردانی هەر کەسێ بێ خزمەتێکم لە هەر دێیەک بێ لە هەر ناحیە و قەزا و شار و شارۆچکەیەک بێ من ئامادەم بێ بەرامبەر ئەچم قوتوویەکی بۆیە بێنێ لەوێ دارەکانی بۆ نیشانەکەم بۆ دارەکانی لەو شوێنە ببڕێ کەی؟ پانزەی یەک پانزەی دوو لەبەرێ باشترین کات کە خوا بۆ ئێمەی دیاری کردووە پانزەی یەک پانزەی دووە چوینکە ئێمە ئەچین نەشتەرگەری ئەکەین لای دکتۆرە بەڕێزەکان بەنجمان ئەکەن بۆیە ئاگامان لە خۆمان نەبێ داریش پانزەی یەک بۆ پانزەی دوو هەموو درەختێ ئەخەوێ کە خەو گەرای خواردنەکەی ما هیچ مادەیەکی بەفیڕۆ نادا ئەژینا پێش پانزەی یەک بۆ پانزەی دوو بیبڕی دوای پانزەی دوو بیبڕی ئەو دارە سەمەرەکەی وەک خۆی نیە یانی بەروبوومەکەی وەک خۆی نیە گەشەی وەک خۆی نیە تام و لەزەتی وەک خۆی نیە. لەبارەی ئاو خاکی کوردستانەوە بەڕاستی ئێمە ئاو خاکێکمان هەیە کاکە دانیار بۆ هەموو شتەکان لەوانەیە 100% زیاتریش بێ بەس ئێمە چیمان هەیە لێرە زانیاریەکەمان کەمە. ئەبێ ئێمە زانیاریەکەمان تەواوی کەری بە پیتی خاکەکەمان بێ. ئیسە بڕۆ سەیری کە لەو ڕێوە هاتن کە ڕۆشتن و دیقەت بەن بزانە چەنەها دۆنم بە سەداها دۆنم عەرزمان بە بەتاڵی ماوەتەوە ماوەتەوە. دەی کاکە بۆ ئێمە نەیکەین بە زەعفەران کە زەعفەران ساڵی یەک جار ئاوی ئەوێ کە بە نرخە وەکو ئاڵتون وەکو زێڕ وەک تەڵا. بۆ عەرزەمان بە بەتاڵی بمێنێتەوە؟ با بیکەین بە شتێکی بەپیت عەرزەکانی ئێمە بەروبوومی پێ بێن هەتا زوو فریای خۆمان کەوین درەنگە. لەبەرئەوە من داواکارم لە هەموو هاوڵاتیان ئێمە بتوانین هەتا خزمەت بە باخداری بکەین بۆی هەم ژینگەمان تەندروستە بێ هەم ئاو هەواکەمان پاکە بێ ژینگەیەکی جوان و لە وڵاتانە بە پێشکەوتتر بین نەک دواکەوتوو گەمە خۆمان هەوڵبین لەوان پێشکەوتترین بەس ماوەتە سەر هەوڵ ماندووبوونی خۆمان. کە ئەڵێن وەرزی پاییز کە مانگە کوردیەکەی سارماوزە ئیسە پەڵە تۆزێ دوا کەوتوو 20 ڕۆژێک لە هەموو ساڵێ هەر وا هاتووە دوای پەڵە خوا پانزە ڕۆژ مەجالێکمان ئەتێ کە وەک کوردەواری ناوێ جوانە ناوە پێڵێن هاوینەچکۆلە لەو پانزە ڕۆژە ئێمە بتوانین دوای پەڵە عەرزەکانمان بچێڵین ئەو تۆمەی ئەو گژوگیایەی کە زەرەری بۆ زەویەکانمان هەیە بۆ دار و درەختەکانمان میوەکانمان هەیە ئەو تۆمەیە لە شەقی عەرزەکانا بۆ پەڵە یاوە عەرزەکان جووت بۆتەوە و لە ماوەی ئەو پانزە ڕۆژە چەکەرە ئەکات یانی ئەتەقێ کە ئێمە کێڵامان ئەو تۆمەیە وشکەکەین ئەوەی تەقیوە وشک بووە ئەوەیشی ئەگەر مایەوە بڵێن لە سادەی مایەوە کەی بێ بچێڵرێ دوای باران بڕان کە عەرز کەشی هاتۆ جارێکی تر زەویەکانمانە کێڵینەوە بۆی ئەو گەرایش کەماوە ئەویش سەوز بۆ ئەیفەوتێن ئەمە یەک دوو لە هەمان کاتە کە ئێمە ئەم زەوی ئەیکێڵین گەرای بەکتریای مێرۆ زیان بەخشەکانیش کە لەژێر عەرزا خۆیان شاردوینێ سەر عەرز و سەرمای زستان ئەیبا کە وەک وەها فەرموو پێشینان ئەڵێن ئیمساڵ شکور بەفر باریوە دنیا ساردە زەویەکانمان بە پیتە بێ میکرۆبی لێ دوورەکەوێتەوە لە هەمان کاتە ئەو میکرۆبانەیش ئەکوژین. یەینە سەر سوودێکی تری کێڵانی زەویەکانمان چییە؟ کێڵانی زەویەکانمان خۆری تێ ئەچێ ئەو زەوی ئەو دیو و دیوەکەین ژێری بنەوەی کە ئیمساڵ هەر ئاو بووە و لەوانەیە شێوە بۆگەنێکی کردبێ لە ژێرەوە سەرەوە خۆری تێچووە ئیمساڵ ئێمە هەڵی ئەگێڕینەوە کە هەڵمان گێڕایەوە ئەم بەین بەینی خۆری زستانە و لە هەتا گەینەوە بەهار خۆی وزەیەکی خۆر وەرگرێت و دیسانەوە زەویەکانمان بە پیتە بێت. وتمان دوای کێڵان چیەکەین بۆ باخەکانمان پانزەی یەک پانزەی دوو بێینە سەر بڕینی دارەکانمان ئەبێ دارەکانمان ئەگە بەرگ نەبێ ئەم برادەرە بیبینێ ئەو ناوەڕاستەی کە من کردومە بە هەڵچوو ئەوان پێی ئەڵێن عامودی ئەم پەلە عامودیانە ئەبێ نەمێنێ. ئەم پەلە عامودیانە ئەبێ نەمێنێ. ئەمانە ئەبڕین. لە دوای بڕین ئەبێ دەرمانە سوورەی کەین. لە دوای دەرمانە سوورە دەرمانێک هەیە پێی ئەڵێن زەیت. ئەبێ دەرمانی زەیت بێنین لەگەڵ دەرمانی قڕکەرە تێکەڵی کەین. ئەم دوو دەرمانە کە تێکەڵمان کرد ئەم پەلیدارانە دوای بڕین و دەرمانە سوورەی ئەبێ بە شێوەیەکی جوان بە چواردەورا هەتا یەتە زەویەکە ئەبێ ئێمە بیشۆرین پێی. چونکی ئێمە بە چاو نابینین ئەم دەرمانە زەیتە وەکو دایرۆنێک وایە لەم پەلە هەڵکێشابێت هیچ بوونەوەرێکی بێ هەناسە ناژی کە ئەو وەکو لایرۆنێ تێ هەڵکێشراو هەرچی مێرو زیان بەخشە بوونەوەرێک ناو ئەم دارا خۆی شاریوەتەوە ئەوە خنکێت بە تایبەتی وەکو کرمی حەفار یانی کرمی بڕێنەر ئەوانە گەراکانیشمان بۆ لەناوە بات بەس ئەم دەرمانە زەیتە کە لەگەڵ قڕکەرە تێکەڵاوێکەین بۆ ئەم دارانە نابێ وەک پرتەقاڵ، زەیتون، هەنگی دنیا یانی هەمیشە سەوزەکان نابێ بیکەین لەبەرو ئەیسوتێنێ. ئەمجا ئەم دەرمانە سوودی چیە لە هەمان کاتا ئەم دەرمانە قڕکەرە کە لەگەڵ زەیتەکا کردمان ئەم زەیتە ئەم دارەی تۆ ئیسە کردوتە بڵێن پانزەی یەک بۆ پانزەی دوو ئەگەر قەیسی خەڵک یان قۆخ و هەرمەی خەڵک لە یەکی سێ گوڵ بکا هی تۆ پانزەی سێ گوڵەکا ئەگەر کەشوهوا جێگیر نەبێ هی تۆ لە پانزەی سێ گوڵکا هی خەڵک هی تۆ لە یەکی چوار گوڵەکە پانزە ڕۆژ دوایە خابوومان بۆ بۆی لە تەرزە و ئافات و خراپە بیپارێزێ بەروبوومەکانمان. کاکە دانیار گیان بۆ نموونە ئێمە لە دارە نابێ لە خۆمان هەڵی پەچین بەبێ زانستی ئەمە ئەبڕین. سەیری کە ئەم دوگمەیە ئەگەر بێنێت پێشەوە برادەر ئەم دوگمەیە کە پانە ئەمە بەری تیا نییە ئەمە دوگمەی گەڵایە لێرە دوو سێ قەیسی تایە ئێمە با نەیەین لە بەر دوو سێ قەیسی زیان بگەین بەم هەموو قەیسیە با فێر بێ و خەڵکی ئێمە کامە دوگمەی بەرە ئەم دوگمانە ها کە لە شەکریە نوکەکەی تیژە خڕە ئەوە دوگمەی بەرە با ئێمە هەر لە ئیسۆ بزانین فێر بین کامە دوگمەی گەڵایە کامە دوگمەی بەرە ئەمە دوگمەی بەرە ئەها ئەم دارەی زبر کردوە لە بەرچاو تا پێڵن گرناڵە ها چۆنە ئەم پەلە ئەمە هەمووی قەیسی تایە ئەم پەلە قەیسی تایە ئەمە تیایەتی ئەوە تیایەتی ئەمە تیا نییە ئەمە تیا نییە ئەگە ئێمە واز لەمە بێنین ئەمانە گەشە بکەن ئەم ئاو خواردنە هەر وەکو مزەخەیەک بیرکەینەوە ئەوەتە مزەخەیە بۆ دە قات ئاو هەڵنا بۆ شەش هەڵیا ئەمە کە لای خوارەوە من ناوە من ناوە دژبەر یعنی ئەمە دژبەرە لە عەرەبی پێڵن سەرەتان من کردومە بە دژبەر ئەم بکردمە بە کوردی ئەمە لێرە ئاو خواردن سەرف کا و ئەم گەڵا وەز بە قەوەت کات ئەوێ زەعیفە بێ ئەوە هەمووی ئەوەرێ قەیسەیەکی بێتام و وردەڵی لە دوایی شاڵێ وەڵا هەور بردی کاکە هەور نەیبرد نەزانی خۆمان بردی هاڵە وەرەڵ هەور بردێ ئەمە یەک دوو من کە ئەڵێم ئیسە مەیبڕن ئەم دارە با بە چڕی بمێنێتەوە کە بە چڕی بوو سەرما نایبا وەکو چەند کەسێ باوشیان بێگا کردبێ لە شەوێکی زستانە ئەوە لە جوڵەجارێکشە جا بورن من بە شتەکان ئەکەم و بە کوردی کوردی بڵاوەکەم داوای بنتان یەکەم بە ڤیدۆڵم جوڵەجار لە جوڵەجارەکانی تریشا باسم کردووە کەروێشک بۆ پێڵن هەزارەیەکە شەو لەناو سەرما ناو بەفرا نامێنێتەوە بەدایم ڕاکە یەتەوە ڕوا بۆ بۆ ئەوەی خوێنی ئیشکا و وزە و تاقەی گەرمی هەبێ ئەم دارانەی ئێمەش ئەم پەلانە هەر ناسکن بە بچووکترین هەوا ئەجوڵێن کە جوڵا وزەی گەرمی تێت ئەمە سەرما نایبا بەس ئێوە بێنی پێش پانزەی یەک کە سەرما بەڕێوەیە لە مانگی دوانزە مانگی یانزە ئەچن ئەمانە ئەبڕن ئەم دارە ڕەقە ئەمێنێتەوە ئەمە با نایجوڵێنێ بۆیە سەرمای با هیوادارم ئێمە پانزەی یەکە تا پانزەی و دوو دارەکانمان نەبڕین دیسان دووبارە یەکەمەوە بۆ ئەوەی کە سەرما نەیان با ئەگەر زانیشتان سەرمایەکی زۆر گەورە بەڕێوە لە ڕێی کەشواوە ئەتوانن ئێوە ناو باخەکانتانە لە چەند شوێنێکە ئاگر کەنەوە با دووکەڵی هەبێ من ناڵم تایە بسووتێنن شتێک بێ کە دووکەڵی هەبێ دووکەڵ هەر شوێنێکا بێ دەرەختەکانمان سەرما نایبەسێ تاکید بن ئەپارێزرێ. با باسێکی هەرمێش کەین بۆ باخدار و جووتیارە بەڕێزەکانمان کە هەرمێ شێوەی هەرمێ برینەکەی چۆنە؟ هەرمێ دوو جۆرمان هەیە هەرمێمان هەیە هاوینەیە هاوین پێگا لەگەڵ قەیسی و شتی وا ئەوە پێڵێن هاوینە ئەمەش دوو شتی پێڵێن هەرمێی شاهی پیکە پێڵن مەلیکە بە عەرەبی یان پێڵن هەرمێ گوڵاوی هەرمێیەکی گەورەیە ئەم هەرمێ گوڵاوێ ئەبێ بە دایم ئێمە مەلیشی بۆ بێڵینەوە ئیمساڵ بڵێن لەم پەڵە یەک دانە هەڵچوو بۆ بێڵینەوە وەکو پێڵە عامودی ساڵێتر لەمە بڕیمان ئەبێ لە پەلێ ترا عامودیشی بۆ بێڵینەوە ئەگەر ئەو عامودیەی نەبێ کەمبەر ئەبێ ئەمە ئوسلوبی خوا خۆی وای پێ بەخشیوە ئێمە ئیمساڵ چۆنی بڕێم هەرمێ بزانین کامە بەری تایە ئەمە ئەبێ لێکەینەوە. هەموو درەختەکانمان ئەبێ ئێمە ناوەڕاست یەکەینەوە ها بڕیومەتەوە بڵێین پێرار ساڵ ئەمە هەڵی یاوەتەوە ئەم دوانە لێکەینەوە یەنی درەختەکانمان هەمووی بەعام ئەبێ کاسی بێ شێوەی سولاحیە پەرداخ چۆن ناوی ئەنێن ئەبێ ئاوها بێ لەبەرچی ئەبێ خۆر بێتە ناوی ئەبێ ئۆکسجین هەڵمژێت هەوا هەڵمژێ هەموو دارێ ئەڵێ ئۆکسجینی پێنج کەسە بەخشێ لەمان کاتە ئۆکسجینی پێنج کەسیشی پێویستە بیپاڵێوێ. ئەم دارانە کە ئەڵێم بۆچی ئەمانە ببڕین با ئێمە لە باتی 200 هەرمێ بگرێ کە بێتامە کە وردەڵێ با ئێمە 100 هەرمێمان باتێ کە گەورە بێ ئیشەڵا توان لە کاتی قەیسە سەردان کەن پشت بەخوای گەورە قەیسەکانی من کەمیان بچێ بەناو پەرداخە هەنجیری من ئیمساڵ نا سەرما بردی بە دوانزەی کیلۆیەکە هەنجیری ئاسایی من ئەوانە هەموو بە جوڵەژاڕ و بە وێنە هەمە بە بەڵگە. تەلەفونیان کردووە ئەڵێ کاکە گیان ئێمە ناو باخەکەمان ئەگەر ئاژەڵی تێکەین خراپ نییە؟ وتم ئەگەر دارەکانتان ورد نییە و دەمی ئاژەڵ پێی ناگا قەینا بۆچی؟ ئەڵێ ئەمەنە گژوگیای تیایە لە هەنجیر و قەیسەکانمان زیاتر بەرزەوە بۆ یانی گژوگیاکەی یانی ئەمەنە هیمالی کردووە بەڕێزە جا من داواکارم لە جاتی گژوگیا و دارەکانمان بفەوتێنێ ئەی بۆ نەیکەین بەم شریکە جوانە سەیری کەن ئەوەتە هەر ئەم شریکە زۆر بەرهەمی جوانمان هاتێ بڕوا بێ لە کاتی هاوین و بەهارە وەرە ئێرە خەڵک وازە من دە هەنگم هەیە من هەنگم نییە هەمووی هەنگی خەڵکی یەن ئیسفادە لە گوڵەکانێکە ناوەتە بەردەوامی سش گوڵی هەیە سەیرکە ئەوە هەمووی گوڵە ئێمە با ژێر درەختەکانمان بکەین بە شریک ئەم شریکە چیمان بۆکە یەک ئاومان کەمەوێ دوو زەویەکەمان بۆ سەوز پۆشەکە ڕادەی شێمان بۆ زیاکە ئەم شریکە نایەڵێ ئەم خۆرە بە گەرمی با بە قەی ئەم دارە قەی ئەم دارە بسووتێنێ کە قەی ئەم دارە گەرم بوو یان سووتا ئەمە خواردنی باش نایەڵێ بچێ بۆ سەرەوە بەس کە ئەم ئەژدە فێنک بوو ئەمە خواردنی باشە با بۆ سەرەوە ئەمیش لە هەمان کاتە تاوکەری شریکەکە بێ سێبەرە کاتۆر شریکەکە بۆمان جا ئەمە من ئیمساڵ بێت تر دار ئاو نام بەس شریک ئاوم ئەم شریکە ئەم جۆرە سۆندەیەمان هەیە بۆ بۆرە با پیشانی بینەرانی بەم چون تازە پێویستمانی لایە بین ئەمە سۆندەیەکی قایشیە هەرزانیشە هزار مەتری بە 25 هزارە ئەمە تیانە هەر دە سانتین و کونێکی تایە هەیشە 20 و کونێکە هەیە 30 و کونێ هەیە 40 کونێ هەتاکو هەیە 50 سانتین و کونێکی تایە بەس ئێمە دە سانتینەکە بکڕین دە سانتین و کونێکە کە ناو باخەکەمان پڕ بووەوە ئێمە ئەو تەنکیەکە 25 بەرمیل ئاوەگرێ بەشی هەموو باخەکەمان ئەکا بەس ئیسەوە بەشی یەک سەعاتی باخەکە ناکا گەر بەو بەلوعانە ئاو بەین ئا بۆ بەلوعانە بۆ ئێمە یەنینی چیەکەین ئەیکەین بە شریک هەموو ڕیزە شریکێک کە ئینێژین یەکی 20 سانتیم بینێ بێ شریکەکانمان بە تەنافێکی جوان دانین دوایی ئەم قایشەی بۆ ڕاکێشین هەموو ڕۆژێ سێ سەعات ئاو کەینە بنی ئەمە لە قەترەیش کەمترە یعنی ئێمە توانین دۆنی زەوی بە 25 بەرمیل ئاو بین دارەکانمان هەموو شتەکانیشمان بۆنی ئەو ئاوخوا ئیتر پێویست ناکە لەم خوانەخواستە وشکە ساڵی و بی ئاویە بۆ ئاوی زۆر بە فیڕۆ بین بۆ ژیای زۆرمان بۆ سەوز بێ با لە باتی ئەو جیا ئێمە داهاتمان هەبێ کە ئەمە داهاتی زۆر چاکە خوا بە ئێمە بەخشیوە ئەمەش داری شلیکە هەر لەو شلیکە ژیایە کە کردومان ناوباخەکە لەوە دارەکەیمان هەیە هەم شریکە 73 نەوعە ئەبێت تۆ دەرەجەیەکەی هەبێ عەسڵەکەی بۆی هەمیشە بەرێ بۆ بگرێ ئەمەش ئەگەر من خوانەخواستە بماوردایەت دەستی خەڵکم بڕیا هەر ئەمە پارم توانی بیایی 10 ملیۆن 15 ملیۆن فرۆشم هەمووی داوانەکە نەمامیان 3000 تێنێ وتم هەتا ئەمەی خۆم بەر نەگرێ لە ساسە وەک ئەو هەنجیرانە پەل ڕەگی نەکەم نایەم بە خەڵک چونکی ئابڕوو گەورەترین سەرمایەی ئینسانە. وەرە پێشەوە سەیری گە ها گوڵی کردوە لە خوا بەزیابێ ئیمساڵ بەرەگرێ ئەوەتا ها بە هێشوو گوڵی کردوە ئەمە شریکی دارە بەڵێ بۆ نمونە باچینی ئێرەوە ئەمە بەشێکی باخەکەیە ئەمەی ئەمە وەختی خۆی من کە ئەم باخەم کڕی ئەم شریکە مەترێ بە مەترێک بوو لە دوکانێکی بچکۆلان مەترێ بە مەترێ هەوەساڵ نەمزانی حەوە زەردانم لێ فرۆشت نەمزانی پێویست وەکۆی بیرم نەکردووە باخەکەم ئیسە لەخوا بەزێ باخەکەم کە دووەنمێکە یعنی هەمووی 300 مەتری ماوە کە نیکەم بە شریک چوین بۆ تۆ ئەبێ مانگی دوو بیگوێزیت تەنکی کە هەموو ساڵێ ئەبێ تەنکی کە تەنکیەکەنی بۆ کوێ ئەیگوێزینەوە بۆ ئەو شوێنەی کە شریک نییە ئەگەر شوێنیشمان نەما ئەتوانی بیفرۆشی کاکە دانی 500 نارەکە خوانەی بڕێ ئەوە لە هەزارانە نییە لە سەد هەزارانیشایە یانی هەم شریکەکەی تۆ فەرنگەکەی. داهاتێکی باشە بۆ هەم شەتڵەکەی داهاتێکی باشە. ئیسە من ئیمساڵ ئەم دارانە هیچیم ئاو نەداوە، پاریش ئاوم نەداوە، ئەمانە بەس شریکم ئاو داوە، چونی بۆ پڕ بۆتەوە، تازە پێویستی بە ئاوی بەلوعە نیە بیکەینە ژێری یان بە ئاوی جۆگە. من دوو ساڵیشە ببورە ئاوی جۆگەم بڕیوە لەبەر ئاوی جۆگە پیسە، چونکی خوا لە قورئانا فەرمێ دارەکانی بەهەشت کە ئاو بە ژێرا ڕوا ئاوەکەی پاکە لە شوێنە ترا پێی فەرمووین. بەداخەوە ئەمە گلەیەکە لە مامۆستایانی بەڕێزەکان یەکەم هەتا ئیسە فەرزەکانیان بە ئێمە نەوتوە بەس سونەتەکان، من سونەتی شێخ خەمە سەر چاوم، بەس ئەگە باسی دار بەرزیان بۆ ئێمە کردایە بێ وتایە قسەی خوا قورئان فەرزە خوا فەرموویەتی دارەکانی بەهەشت بەرز نییە دارەکانی بەهەشت لە شوێنە ترا فەرمی بە دانیشتنوان لێ کەیتەوە لە شوێنە ترا فەرمی پەلی شۆڕە. ئەگە ئەمانەیان بە ئێمە وتە ئێمە لە باو و باپیرمان دارمان بە نزمی هاتوو، منەوە بە دوو مەرحەلە بە دوو ساڵ ئمجا و دارم نزمەوە کردووە. لە هەموو وڵاتەکانە کە تۆ نەمامی ئەنێژیت دوای ناشتن ئاوا لە پاڵیا ئەژنۆت دائەنێی ستانداری نێودەڵەتی لە ڕێژی ئەژنۆا تۆ ئەبێ نەمامەکەی ببڕی کە پانزەیەک پانزەی دوو ئەم نەمامە بڕی ئیمساڵ هاتەوە چەناوە وەچەکە هەتا 60 سانتی ناڵی وەچی پێوە بێ لە دوای 60 سانتینەوە چەند وەچی بوو کێشەی نییە هەکەوینە ساڵی ئایندە بۆ پانزەیەک پانزەی دوو ئەو وەختە لەم وڵاتە گەرمە سێری خۆمانە سێ وەچی بۆ بێڵینەوە بەم شێوەیە یەکێ لای خۆرهەڵاتۆ یەکێ لای قیبلە یەکێ لای خۆراوە ئەم سێ کوچکەی بۆ ێڵینەوە ئەبێ ناوی ئەم دارە چۆڵ بێ وەکو ئا ئەوەی کە بڕاوە. بەڕێزەکەم بۆ نمونە بێینە سەر باری پاراستنی بەروبوومی درەختەکانمان بە تایبەتی هەنجیر هەنجیرەکەمە کە وەختێ پێگات ڕێزم هەیە بۆ بینەران مێشولەیەکی قاوەیی لەم وڵاتە پەیا بووە ئەم مێشولە عەیب نەبێ لە کونی هەنجیرەکەوە چێتە ناوە پرێ کار لە کرم ئەو کرمە زۆر بۆنێکی پیسی هەیە بڕواتان بێ من هەوەڵ ساڵ پێشەوەی ئەم دەرمانی مێشولەیە دروستکەم 365 کیلۆ هەنجیرم سووتانووە من دوو ساڵە کە ئەمەم داناوە نیو کیلۆم فڕێ نەداوە ئەو سەکۆیە کە دوایی بینن لەسەر ئەو سەکۆیە هیوایەتمان بۆ یەکجار نان بخۆین لە تاو مێشولە نەمانتوان لە ژێر دووم بەریدە و سێ پەنکا نەمانتوان نان بخۆین مێشولە نەهێشتووە ئیسە بە بێ هیچ شتێک لەسەر ئەو سەکوە لە هاوینا تەخت خۆمان خێزانی لێ خەوین هیچ مێشولەیەک نەماوە بۆ ئەم دەرمانەی کە من دروستم کردووە بە یانزە مانگ دروستم کردووە لەسەر چیشەوە بیرۆکەم بۆ هات دوو وڵات دروستیەکە لە هەموو جیهانە بەلجیکا و هیندستان بەرجیشەکە زۆر گرانە لیتری بە 75 دۆلار وەک ئەڵێن ئەگاتە تاران ئەوە بۆ کەس ناکڕێت ئەوەی تری هیندستانیەکە من بە دوای پێش لە دوو ساڵم پێش کە بۆیان هێنام بە حاڵێکی زۆر زۆر هیلاکەت دەسم کەوت کە دەسم کەوت هەتا مەرزی باشماخ کە خۆشم چووم هێنامە لیتری 25 هەزار کەوتووە لەسەرم جار بۆیە بیرم کردو خوا ئەو زانیاری پێ بەخشیم خۆم دەرمانەکەم دروست کردووە کە لە 23 مادە پێگێت دەرمانەکەم دروست کردووە. ئەم دەرمانە چییە کارەکەی؟ بۆنی مێشولەی نێرەی لێت مێشولە وەکو چۆن ئەڵێن هەنگ بە هەنگانێک شاژنێکی هەیە ئەمان گروپیان هەیە وەکو باسێکن ئەوانەی کە شارەزایان هەیە لەبارەی مەگەزەکانەوە گروپیان هەیە لە 5 هەزار تا 500 هەزار مێشولە یەک نێرەیان هەیە. ئەمە من دروستبووە بۆنی مێشولە نێرە عامەکەی لێت ئەمانە کە بۆ نەکەن یەکسەر یەن لێرەوە ئەچنە ناوە لەم مەمکە مژەوە ئیسە شتیایەتی ئەچنە ناوە دوایی ئەمە لە ناوە بەرزە تایە ئەنووسن بەم دەورۆ ئەقلیان بۆ ناشکێ بەم ئەمە کونا بێنە دەرەوە ئەقلیان ما ناشکێ. جا من ئەم زانیاریم لە برادەرێ وەرگرت بەس بۆیە زەردکردنەکەی هی خۆمە لە ئینارەی سەر جادەکانەوە وەرم گرت. ئەم گوڵە پێشکەتیەکەم ئەو بەلایت ئاو ماشەوێکیان لایتەکەم مێشولێتی ئاڵا بوو وتم وا باشە با لایتی گوڵەپێکی تێکەم من بە هاوینە هەرزانیشە بۆ ئەم دووەنمە زەویە من سێ تۆپم بۆ کڕیوە بای 30 هەزارە وایر لە گوڵیپی لیدی یەک واتیمان هەیە کە تێیەکەی ئەو زەردە لەگەڵ گوڵەپە شیریەکە وەنەوشەیی دەرەکەوێ مێش و لەوەی کە لە دوورێ بۆین نەکردۆ کە ئەو وەنەوشەیە دینی یەت کە هاتیە نزیک بۆ بۆنی کرد ئەچێتە ناوی. ئەوەی سێ پیشانیشتانەین کە بزانن بە ملیۆنەها ئەو ڕەشەی خوارە ئەو دوو پەنجە قەوێتی هەموو مێشولەیە. ئەوە ئیمساڵیش دەرمانەکەی من expire نابێ ئەوانە دوای 10 ڕۆژ expire ئەبێ من لە پارۆ ئەم بەهارە یەک جارم تێ کردۆتەوە هەتا ئیسە expire نەبوو ئەوەتەی سێش بە چای خۆتانی بین مێش و مێشولەی زینووی تایە. فەرموو فەرموو خزمەتتان باسی بۆ لە هەنجیرەکان. بەڕێزان کاکە دانیار گیان سەیری کە ئەمە خوای ئەمە نمونەیەکی فێر کرد بەو سەرمای پارستانە کە دار نەبڕین لە خۆمانەوە سەیری کە ئەم دارە چەند پەلێکی چەند مەترە بێ بەلای کەمە دوو مەترە بێ بۆ ئەمە پار لەسەر کۆتەرۆ سەرما بردی هەمووی ئەبێ ئێمە نمونەی وەرگرین یەتر نین ئەم پەلە ببڕین ئەم پەلەمان بڕی پەلی دوو مەتری تر لیات کەی هەنجیرمان بۆ کرێ مانگی هەشت و نۆ ئەوەتە ئیسە هەنجیرەکەی پێ نەگەی و بۆی پێ نەگەیەنرا و سەرما ها بەسەریا و هەمووی بوو بە زەرەر بەسەر ئێمەوە و بەسەر خۆشیەوە. ئەگەر ئێمە بێین بە زانستی بیبڕین وەکۆ من کە بڕیومە پێش سەرماکە ئەو وەختە ئەمە ئاوا گەی بۆ بەیەک ئەم هەنجیرە و هەنجیرەکەی پشتی جەناب گەی بۆ بەیەک ئەوە سەرما وا دووری خستۆتەوە ئەوەتا هەمووی بە شێوەی زانستی ها بڕاوە ئیسا بێ ئیمساڵ ئێمە کوێ بڕین و دیسان ئەمانە نابڕین تازە دەست لەمانە ناین چواردەور دەستی لێ ناین بەس کوێ ئەمە ئەبرین ئەم هەڵچووانە ئەمە ئەبرین ئەمە ئەبرین ئەم کۆنەیشی پێوە ئەبرین ئەمەش ئەبرین لەبەرێ نابێ ئەبێ کاسی بێ ئەم دارێمە بۆ بۆ ئەوەی کەپری بێ من چەتریم کردو بە کەپری ئەبێتر دارمان کەپری بێ بەس بە تایبەتی ئەبێ هەنجیر ئیلا 100% ئەبێ دەرمانی سووری بکەین لەبەر هەنجیر ناوی کلۆرە ئەها کونی تیایە ئەگەر دەرمانە سوورە نەکرێت لێوە ئاو ئەچێتە ناوی ئەیڕزێنێ من بۆ تەجروبە کە خۆم نەم کردووە دارم هەبووە 70 سانتی ئاو چێتە خوارم ناوی ڕزانوێتی با بێنە سەر باری هەنار بێنە ئێرە کاکە ژیان بۆی ئەمە دژبەری زۆر پێوەی با شارەزایی پیاکەین سەیری کەن هەناری من نەمێشتووە لە دوو ئەمە زۆر بوو هەژک بوو لە هەوڵەوە کە منم باخم کڕیوە هەمووم کردووەتەوە بە دوو پەل یان بە سێ پەل بە دوو پەل یان بە سێ پەل ئەها لە ڕێکی شانی خۆم بەرزتر نییە با هەنارەکانمان پەلی شۆڕ بێ ئەم هەنارانە ئەمە دژبەرە سەیری کەن ئا ئەم لاقە ئەها ئەم لقە لووسە کە زەردە ئەمانە دژبەرن ئەمانە دژی بەرەکەن ئەمانە بێن پانزەی پانزەی دوو لێ بکەینەوە ئەنجا هەنار ئاودانی چۆنە هەنار کە ئیسە هەرچی ئاوێتە ژێری کێشەمان نییە دوای باران بڕان ئەبێ هەنار ئاو نەدەین هەنار وەکو هیچ میوەیەک کە خوا دروستی کردووە هەنار تەبیعەتێکی خۆی هەیە هەرچی میوە ئێم بەدەنک بینێژین دوای بێ پەیوەندی کەینەوە مەتروبەی کەین هەنار وانە هەر دەنکێ بنێژی ئەو هەنارە دەرەچێتەوە بۆ هەنار خوا وا دروستی کردووە ئا لێرە سێ چوار گوڵمان بۆ کا بە پاڵی یەکەوە ئەم سێ چوار گوڵە یەکێکی نێرە ئەوانی تری مێیە کە هەنارەکە جووت بوونی کرد نێرەکە ئەوەرێ ئەگە بێت و ئاوی بێن مێیەکەش ئەوەرێنین ئەو وەختە چەند هەنارێک بەم سەرچڵەوە ئەمێنێتەوە ئاوی پێنەگەیوە ناوەرێت لە پایزا بچکۆلەیە خۆر لێ یاوە بۆ خۆی کە سەرما لێیا شەقە باو هیچ مادەیەکی تیانی هەناری گەورەمان دەست ناکەوێت با ئێمە کەی وەختی ئاوی بین لە سا 85 بۆ 90 هەنارەکانمان وەکو هەڵماتە شوشە خڕ بوو بێ کە گوڵەکە بوو بە هەنار لە سا 85 بۆ 90 ئەو وەختە ئێمە ئاوێ دێنین تۆ هەقت نەبێ عەرزەکە شەقی بردووە و عەرزەکە وشک بردەوە کێشەی تۆ نییە کەی هەنارەکەت لە هەر شوێنێکەی ئەمە کە خوا داناوە بۆ ئێمە لە بەستەڵۆکەکانی ڕووسیاوە هەتا گاتە ئەفریقا گەرمە شوێرەکان ئیسە بۆ نە لەوانایە لای ئێمە مانگی شەش هەنار گوڵ بکا لە ئەفریقیا مانگی پێنج گوڵ بکا لە ڕووسیا مانگی حەوت گوڵ بکا خوا ئەمەی بۆ ئێمە داناوە هەقی بەسەر کات و شوێن و وڵاتەکانەوە نییە تۆ وەختێ دارەکە ئاوەدەی ئەبێ لە سا 85 بۆ 90 گوڵەکەی خڕ بوو بێ وەک هەڵماتە شووشە ئەو وەختە ئاوێ دەی ئینجا من ئەم باخەی خۆم لە چلەی هاوینە هەشت ڕۆژ جارێ ئاوم داون لە چلەی هاوینە هەشت ڕۆژ جارێ پێش چلە 10 ڕۆژ جارێ پاییز 15 ڕۆژ جارێ ئاوم داون چویژ ئاو بەر ئەوەرێنێ ئاو زەرەر ئەدا لە شتەکانمان بە تایبەتی هەنجیر و هەنجیری ڕەشمان هەیە ئەو هەنجیرە ڕەشە ئاوی زۆربەی هەمووی تەقی ئا ئاوایە کاڵا بێتەوە ئەنجا بێنە سەر بەروبوومی هەنار لە جوڵژاڕەکانی خۆشمان لە پەیجەکە زۆر باسم کردووە ئەمە بۆ هاوڵاتیانە نەکەر بۆ باخدارەکان نە بۆ جووتیرەکان داوام لەسەر چی شاو بەخیاڵمە ببورە تۆ زرێشخانی شەبێ برادەر لە فەیسبوک بڵاوی کردبووە ئەڵێ وەڵی پێنج مناڵم هەیە خۆم و خێزانم کرێچیم 2000 شک برداوم بە هەنارە ناوەکەی سپی خەڵەتانیمان زۆر دوعاکە ئێتر من هەر پار ساڵ لەسەرەوە جوڵەجارێکم تۆمار کرد کاکە گیان ئەو هەنارە سێ هەنارم بۆ شکانون ئەوەی کە گوڵەکەی ئاوا جووتە ئەم گوڵە ئەڵێم نەگەیوە پێش کە بۆ یشکێنم نەگەی ئەڵێم لە ساسە سپیە سپیە ئەوەی کە لە سا 50 کراوەتەوە پێم وتون لە سا 50 کراوەتەوە ئەم هەنارە لە سا 50 گەیوە کە شکانومە لە بەرچاویان ڕێک وایە ئەوەی وەک ئەمە لە سا سە کە کراوەتەوە گوڵەکەی ئەوە لە سا سە گەیوە ئێوە نازانن کاکە گیان هەنار خۆ بۆ نیە سوور بێ کە سووریش بێ گەر نەگەی بۆ ئەو گوڵەی نەکرابۆ یعنی خوا پێی فەرمووین ئەو گوڵە کە نەکرایەوە نیشانەوە یعنی ئەو هەنارە کامڵ نەبووە. ئیستا سەیر کەن ئەوە بازانەوە لە سا سە و شەنارەکەی ناوێتی. بێنە سەر باسێک بۆ پەڕڕەک پەڕڕەکردن ئەمە پەڕڕەکە کردومانی هەنجیرە هەنجیر لە مانگی پێنج بە دواوە لەم وڵاتی خۆمان ئەتوانی بیکەی کە لە ماوەی 32 ڕۆژ بۆ 35 ڕۆژ لە بنا ئەیبڕی پڕە لە ڕەگ. ئەگەر لە دوای مانگی پێ شەش و حەوت کردمان ئێرە وڵاتەکەمان گەرمە ئەبێ ئێمە چی بکەین؟ ئەم پەڕەگە کە وەکو پێم وتون لە جوڵەجاڕەکانی خۆما ئاوا پێ سانتین پێسەکەی لێکەیتەوە جوانی کڕێنی ئەبێ ئاوبەر لەو بەرەو بۆ ئەم بەرە نەمێنێ. ئەمجایەنیتی تۆزێ هەنگوینی ئەسڵی لێ ئەدەی هۆرمۆنی بۆ زیا ئەکەی ئەمجایەنیتی بتمۆس ئەشێری جوان نابێ هەوای تیا بێ کەیتە ناو پەنجینێکەوە بۆ تەشبینێ بە گونکە هەویر ئمجا پەنجینەکە شەقەکەی ئەیکەین بەسەر برینەکە یەنینی چیەکەین ڤاڵکونمان هەیە سەر زەڵاتە ئەم ڤاڵکونە 23 جار تێ ئەپێچین بۆی کە بە پەتەکە تونمان کرد ئەگەر پەنجینەکە خۆی بێتەقێ ئەو ڤاڵکونە ناڵێ بتەقێ جا ئێوە وازان تیپە زۆر برادەر پرسیارەکە ئەوە تیپ نییە ڤاڵکۆنێکە 50 سانتیم پانیەکەیتی من دە سانتیم دە سانتیم بڕیومە وەک تیپم لێ کردووە لە دوایەوە ئەم جانین ڕۆژنامەی تیا ئاڵێنین ئەم ڕۆژنامەیە بۆ بۆی کە ئەم سیمی ماسی برژانەمان تیا ئاڵان ئەمە خۆرەکە گێڕێتەوە بەس لە هەمان کاتی دیو ناوی گەرمە بێ کە گەرم بوو ئەو ڕەگە ناسکە کە کا سپیە دوای سپی زەرد دەبێت دوای قاوەیی و ڕەشە بێ ئینجا بڕێت بۆ ئەو ڕەگە نەسووتێنێ ئێمە ئەو ڕۆژنامەی تیاڵین جام سیمەی تیاڵین ئەگەر شوێنەکەمان گەرم بوو لە هاوینا بوو لە چلا بوو ئەبێ بچی بکەین ئەمە سەرنجی ڤێتەنەریە سەرنجە ئەمە 50 سیسیە ئەم دەرزیش هەر هی گوانی مانگایە لای دوکانی ڤێتەنەری بەڕێزەکان هەیە ئەگەر دەستان کەوێ ئەمە بکڕن کە دوو کونی تیا ها ئەوە کونێک لەم ڕووەوەیە ئەویش کونێتر لەو ڕووەوەیە. بۆ بۆی کە ئاوا ئاوەکەمان کردە ناوی بۆی زیاتر بە هەردوو لا پەخشی کاتەوە گە یەک کون بێ بە یەک لا پەخشی کاتەوە جا من لە هەوڵە بە دەرزی مرۆڤ ئەم کرد کە ها دەرزیان لە خۆیان ئەمەی پڕە بوو لە بتمۆسە گیرا ناکرا ئیشەکە ئیستا سەیر کەن ئا بەم جۆرەیە ئیستا من پێویستی نییە بەس من لەبەر خاتری خوا و ئێوە ئەم دەرزیەی لێم زەرەریشی نییە بۆ ئەوەی ئاوی تێکەم بزان چوێنەکەن ئەمە توان لە هاوینە 15 ڕۆژ جارێ هەموو دانەیەکمان بێنی 50 سیسی ئاوی تێکەین بەم جۆرە کە زۆربەی وڵاتەکان ئەڵێ هاوارمانە نازانین چۆن ئاوی تێکەین بیکەین و هەوای تێچێ بەزم ئەم کردووە لە خوا بەزیابێ هەواشی تێ ناچێ و سەرکەوتوو بژم لە کارەکانما. ئا هەموو شتەکانم پێچاوە ببورن ئەو نەمامانەی ئەگەر دڵتان نەهات بەرز بوو من ئەمە خێزانم نەیە ژەروتی تخوا مەی بڕەوتمە بە لە ڕێکی ئەژنەوە ببڕێوتی نا من حەز ناکەم مەجبور چیم کردو هەتا بن گەڵاکە پێچاومە بۆی خۆر ڕینا. بەڕێزان ئەڵێن ئێمە مێوە نێژین ساڵێ 50 سانتیم بۆ 6 سانتیم نهایەتی مەترێک زیاکە دەی بە چاوی خۆتان ببینن من ئەم مێوە دە سانتیم وەها پەیوەندم کردووە ئەمە بیسودووی دوو بیسودووی دووی 2022 من ئەمە دە سانتینە پەیوەندم کردووە ئەوەتە ترێشی گرتووە چەند بۆڵە تریشی پێوە بوو مناڵ لێیان کردوێتەوە سەیری کە بزان چەند مەتر هاتووە زیاتر لە هەشت مەتر درێژ بووە بە بە چەندێک لە مانگی دوو کە بووە بۆ مانگی بڵێن دە بە هەشت مانگ نزیکە هەشت مەتر درێژ بووە ئەمە گەشەکردنەکەی لە چیا بەڕێزەکەم بابین ئێمە فێربین ئەو بەڕێزانەی کە ئەچن مێوە نێژن یان پەیوەندیەکەن ئەچن لە عەرزەکە ئەم پەتا بەسن بە ساقی مێوەکە خۆیەوە ئەم بایە کە هاتوچۆی کرد بەمە بەمە ئەمە بە ساقک بە بنەکەی خۆیەوە بۆ ئەو ڕەگە ئەجوڵێنێ ئەمە نا ئەمە داری کۆنە دارە وردەکان لە مامی تازەکەی نێژن پەتەکە مەبەسن بە خۆیەوە بۆ سەر کەپرەکە ئەی بەسن بە خۆیەوە ئەیجوڵێنێ نایەڵێ ڕۆژانە ئەو ڕەگەکەەوە ئەو ڕەگەکەی قرتێنێ. ئەبێ لە دووری بنی مێوەکەمان دارێ بچەقێین ئەو پەتە بەسین بە دارەکەوە دارەکە بین بۆ سەر کەپرە پەتەکە بین بۆ سەر کەپرەکە دوایی کە ئەمە 50 60 سانتی زیا بۆی خەینە سەر پەتەکە خۆی پەتەکە قە بە پەتەکەکە ها خۆی خۆی تیاڵێنە بەڕێزەکانم ئەوەتە ببینن ئەنجامە بە چی ئەمە پەرەمان پیاوە ئێمە نابێ گەڵای لێکەینەوە چوین گەڵا هەم سەتەلایتێکە وزەی خۆر وەرەگرێ بۆم دارە، دوو ئەم ساقە لە خۆر ئەپارێزێ. ئێمە ئەبێ وەچەکان لێکەینەوە، لە بن هەر گەڵایەک وەچەیەکا لێکەینەوە، بن گەڵایەک وەچەیەکا بەس وەچە سەرەتایەکەی خۆی ئەڵینەوە، بۆی خێرا بڕوا بۆ ئەو شوێنەی مەبەستمانە. ئنجا هەتا پێشتان ئەکرێ مێو. لە لای قیبلەوە مەنێژن و کەپرەکەی لای نسێ بێ، چونکی ئەم ساقی مێوە نابێ ڕۆژی یەک سەعات خۆر لێی با، ئەبێ لە سەعاتێک کەمتر لێی با ئەم ساقی. ئەگەر سەر کەپرەکە خوا نەخواستە شەو و ڕۆژ بێ بە 30 سەعات و هەمووی خۆرەتاو بێ و دەرەجەی گەرما 60 و 70 بێ لە ساقەکە بەزەری نییە، بەس ئەم ساقە نابێ لێی با. ئەنجا لوای سێ پیشانتانێن کە ئەم ساقە چۆن پارێزین لە نەخۆشی. بەڕێزەکان مێوەکانمان ئێمە هەموو ساڵە مانگی دوو هەموو ساڵێ مانگی دوو ئەم بنەی بنی ئەم مێوە ئەبێ 40 سانتین دوو بسپانی 20 سانتین قوڵی هەڵیکەنین ئەو ریزە ڕەگەی سەرەوە ببڕین لەبەرەوە مێو تەمەڵە ناچێ بۆ بگەڕێ کاسپی بکە ئەبێ ئەمە بینێرین بەچی نێرین ئەبێ ئەو ڕەگانەی سەر و یەکەم چین زیاتر نا یەکەم چین ئەبڕین مەجبور خۆی لە بەهارە و دوا بەرەو دوا ئەچێ بۆ ئەگەڕێ بۆ خواردن هەر لە مانگی دووشا ئێمە ئەبێ ئەمەی لێ بکەینەوە. ئەمە کە خوا بۆی دانایی ئێمە فێرەکا ئەمە ژێری پڕە لە گەرا گەرای هەموو مێرو زیاد بەخشەکان کە ئێمە پانزەی یەک ئەمەمان لێ کردەوە وەکو ها ئەمەی پارە لێم کردوەتەوە کە ئەمە لێ کرایەوە مەناوە هەرچی مێرو زیان بەخشمان هەیە بەقێ دەرمانێکی قڕگەر بگرە زیاتریش بەقێ دوو دەرمانی قڕکەر ئێمە بەهۆی ئەم مێوە دارەکانی تریشمان لە مێرو زیان بەخشەکان ئەپارێزین. با شتێ بنێژین کە خزمەتەکەمە بە هەدەر نەچێ وەکو ئەم مێوە سەیری کەن بە چاوی خۆتان ئیسە هەر ئیسە تری پێوە ببینن فەرموون کە ئیسە ئیمڕۆ چواری دوانزەی وازام بە چاوی خۆتان ترێکی ببینن ئەمە ترێکی هەمیشەیە ئەمە هەر بیسودوی دوو پەیوەندم کردووە هەر ئیمساڵ بە کێشانە لە خوا بەزیا بێ 25 کیلۆ ترێمان لێ کردووە تۆ لەم دوو پەیوەندە کێشی دە سانتین بووە لەبەر هەمیشە بەری هەیە هەمیشە بەری هەیە ئینجا برینەکەی چۆن بکەین ئێمە با سەیر بکەین ئەمە بەڵگەیەکە ئەگەر بێت پێشەوە برادەرە کە من لە جۆڵجاڕەکانی ترە وتومە لە مێوە با سەیری کەین ئەگە ترێی ڕەشە سێ دوگمەی بۆ هێڵن و یاک دوان سیان ئەیبڕین بەس لە پاڵ سیانەکە نا ئا لێرە ئەیبڕین بۆی ئەگە سەرمای زستان بردی با ئەمە با سیانەکەمان بە سەلامەتی بۆ دەرچێ دوای پانزەی یەک بۆ پانزەی دوو ئەم پەلە ئیمساڵ ترێ ناگرێ لەبەرئەوەی چییە ئەمە لە پێش ئەمەوە هاتووە ها ئەمە بەڵگەکەی دی ها ترێی پێوەیە ئەمە لە پێش ئەمەوە هاتووە ئەمە ئیمساڵ ترێ ئەگرێ ئەم دوانە هەردووکیانی گرن بەس ئێمە کاتی میوەبڕین چی ئەکەین ئەم دوانە کامان لاوازە لاوازەکە بڕین بەهێزەکانی ڕینەوە ئەمەش کە تری گرتووە لە پێشا هاتووە ئەمە یەک دوگمەی بۆڵینەوە بۆ ئەمە ئەکەین بە ترێ ڕەشە خۆی ئەمە ئەکەین بە سیانی ئەمە کەین بە یەکی ئەمە عارەی پێڵێن تەزیدی ئێمە پێڵێن نوێبوونەوە ئیمساڵ کە هات ئا لێرە پەلێ دەرەکە ئەم ساڵ کە هات ئەم پەلی دەرکرد بۆ ساڵتر ئەم وەختە ئەمە ئەکەین بە سیانی ئەوانە کەین و بە یەکی یانێ بێ ئێمە هەموو ساڵێ مێوێ کە دوو ئینچ ساقەکەی قەوی بێ بێ 60 بۆڵی بینێ ئەم 60 بۆڵە ئەبێ 89 کیلۆ نەگرێ لە 90 کیلۆ بۆ 120 کیلۆ ئەگرێ ئێتر پێسی دەنکەترێکەشی بەهێزە بێ مێش و مەگەزی پێی ناوێرەوەتە بە چاوی خۆتا ببینن. لە کۆتاییە زۆر زۆر سڵاو و ڕێزم هەیە بۆ یەکە بە یەکە بەڕێوەبەر و کارمەندی کەناڵی پەیامی ئاسمانی کە ئەو ئەرکەیان کێشا خوا بەرقەراریان کا خوا پاداشتی خێریان باتەوە کە ئەم زانیاری من ئەگوێزنەوە بۆ خزمەتی باخدار و جوتیارەکانی کورد و کوردستان و من بەلامەوە گرنگ نییە هەر دین و مەزەبێک بۆ مرۆڤایەتی کارەکەین ئێمە موسڵمان ئەبێ وا فێربین کە خزمەت بە خەڵکی بکەین بێ بەرامبەر و من ئامادەیشم وەکو باسیشم کرد بێ بەرامبەر هەر کەسێ کاری بە من بێ بچم باخەکەی پێ نیشانم چۆن ئەبڕێت چی لێ بکات من لە خزمەتیان لە هەر شوێنێکی ئەم کوردستانە بێ من لە خزمەتیان لە دوای داوای داواکارم لە خوای گەورە و بەڕێز یارمەتی ئێمەش و ئەو برادەرانی پشتی کامیرەیش با بەڕاستی زۆر ماندوون بە منەوە دووبارە و سەدبارە سوپاسی یەک بە یەکتان ئەکەم، داوای لێبردنێکی زۆر لە بینەرانی کەناڵی پەیام ئەکەم، ئەگەر هەڵەیەکم هەبووبێ لێم ببورن و هیوادارم سوودتان لەم زانیارە بچووکانە ببێ کە خوا بە منی بەخشیوە منیش بەخشیوم بە ئێوە. شاد و سەرکەوتوو بن.